دو بە دوای سەرکەوتنە سەرسوڕهێنەرەکەی ئەمڕۆی دۆناڵد ترامپ لە هەڵبژاردننی سەرۆکایەتیدا وەزیری دەرەوەی ئێران دەڵێت دەبێت سەرۆکی داهاتووی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا ڕێز لە بەڵێنەکانی خۆی بگرێت ئەوانەی حکوومەتی ئەمریکا لە چوارچەوەی سەودای ئەتۆمی لەگەڵ ئێران پەسەندی کردبوون. محەممەد جەواد زەریف وەزیری دەرەوەی ئێران لە بوخارستی پایتەختی ڕۆمانیا. این رسم رو داریم که در امور داخلی سایر کشورها دخالت نمی‌کنیم. وەک نەریتێک ئێمە پەیڕەوی سیاسەتی دەستێوەردان لە کاروباری وڵاتاندا پەیڕەو ناکەین. ئەمریکایەکان بڕیاریاندا ئەوەی ویستیان بە سەرۆکەڵیان بژات، جا ئەوەی بەلای ئێمەوە گرنگە ئەوەیە هەچ کەسێک دەبێتە سەرۆکی هەڵبژێردراوی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا دەبێت بە تەواوی لە ڕاستی ڕەوشی ئەمڕۆی جیهان تێبگات و سیاسەتەکانی خۆی بە گوێرەی واقعی ئەمڕۆی جیهان بگونجێنێت. دۆناڵد ترامپ لە میانەی هەڵمەتی سەرۆکایەتیدا بەڵێنیدا کە لە سەودا ئەتۆمیە چەند لایەنەکە لەگەڵ ئێراندا بکشێتەوە. جەلال بەرزیگەر شیکاری سیاسی ئێرانی دەڵێت ڕێکەوتنە ئەتۆمیەکە بە گوێرەی بڕیارەکانی نەتەوە یەکگرتووەکان بووە و ئەگەر ئەمریکا ئەوە پێشێل بکات و لی پاشەکشێ ببێت ئەوە تاوانبار دەکرێت.